جماعەتا سەردەشتێ مێتاجی مساعداتانە و حالێوانی پیسە و مەمنونش vê دەستگەی خێرخوازیە بەرزانی و vê منەدمێ ئەv مساعداتش مەرانینە و عالەمە بەلەنگە وەدعی وانی پیسە van چادرا وان دە van مخیماتا وان دە. بێخودیە جەعشکا ئەم ملفڕە دەرانین مالێت مە هەموویە خستن ئەv پێنج سالە ئەم هۆم هەموو بەرە دەرن هەجی مساعدەش ئێزیدیا رەگر خودێ قەوەتاوی بدە. ئەم هاوکاریانە بەردەوام دەبن وەکو چۆن لە ڕابردوو ئێمە تاکە ڕێکخراو بووینە لەسەر چیای شنگال ئۆفیسێکی گەورە و سەنتەرێکی ڕۆشنبیری و پڕۆژەکانی دابەشکردنی ئاو و لێدانی بیری ئاو و هەروەها دابەشکردنی چادر و هەموو پێداویستیەکانمان دابین کرد و دووبارە بە شێوەیەکی فراوان دەست پێدەکەینەوە لە مانگەکانی داهاتوو چالاکیەکانمان بەردەوام دەبن.